هەموو کاتێکتان باش بینەرانی بەڕێزی شاشە ڕەنگینەکەی کورسات و ماڵەکەی هەمووان، لە زنجیرەیەک بەرنامە دەربارەی لەشساغی و لەشڕێکی و دڵساغی و مێشکساغی و خۆشژیانی لەگەڵتان بەردەوامین. ئەم ئەڵقانەمان وەک لە ئەڵقەی پێشوو سەرنجم بۆ ڕاکێشان بە گۆشەنیگایەکی ترە بۆ ئەمانەوێت کە بە شێوەیەکی تر و لە شوێنێکی ترەوە باس لە ئەوە بکەین کە چۆن ئێمە بتوانین لەشمان ڕێک و لەشمان جوان و دڵمان ساغ و دڵمان خۆش بێ. هەموو ئەو فاکتەر و هۆکارانە چین کە کاریگەری ئەکەنە سەر لەشساغی و دڵساغی مرۆڤ بۆی کە بتوانین هەم تەمەنمان درێژ بێ، تەبعەن دوای ئیرادەی خوا، و هەروەها بتوانین ئەو تەمەنەی کە ئەژین بە لەشێکی ساغ و بە هێزێکی زۆرەوە بژین هەتاوەکو ئەگەینە کۆتاییەکەی. لە ئەڵقەی پێشوە باسمان لە کاریگەری هۆڕمۆنەکان کرد بە پلەی یەکەم لەسەر ڕێکخستنی لەشی مرۆڤ، لەم ئەڵقەیا باس لە بەرنامەی خواردن و بەرنامەی وەرزش کردن ئەکەین. لە ناوەڕاستی گفتوگۆکانمانە لەگەڵ ئاراس سابیر ڕۆژهەڵاتی، ڕاهێنەری لەشڕێکی و و هەروەها شارەزای بواری خۆراک و تەواوکەرە خۆراکییەکان وەستاین و ئێستا بەردەوام ئەبین. وەک ئاماژەم پێدا بە وەک مناڵی قۆناغی سەرەتایی بە قەڵەم ڕەساس و بە دەفتەر خەریکم بابەتەکانی خۆم یان تێبینەکانی خۆم بۆ ئێوە تۆمارەکەم. مامۆستا ئاراس جاری پێشوو بە تەواوەتی باسی ئەوەمان کرد کە فەرمووت سەرەتا تەندروستی دواتر ئەنجام. با بێین سەر بابەتی تەندروستی. ئەمەی کە بۆ منت ناردۆتەوە لەسەر مەبنای ئەوەی کە تەمەنم چەندە و کێشم چۆنە و باڵام چۆنە کە دوای لەگەڵ مامۆستا ڕەوەندا باسی ئەکەین کە ئەمانە چۆن چۆنی و چ کاریگەرێک کاتە سەر تەندروستی. بەڵام بۆم باس بکە لەمانەیە بۆ نمونە لە سەرەتاکەیە هەر لە مەسەلی چەوریەکەوە دەست پێ ئەکەم. دواجار ئەمەش screenshot ەکەم ئەگەر ئیجازە هەبێ بۆ بینەرەکانی خەمە سەر شاشە. زۆر بە ئاشکرا نووسراوە ڕۆژانە 4 لیتر ئاو بخۆرەوە. ئێمە لە زانستا ئەزانین کە 75% لەشی مرۆڤ ئاوە. بۆ ڕۆژانە 4 لیتر ئاو؟ تەبعەن ئەو 4 لیترە مەرج نییە بۆ هەموو کەسێک 4 لیتر بێ، هەندێک کەس 3 لیترە، هەندێک کەس زیاترە، هەندێک کەس کەمترە. بەڵام بەپێی وەرز، بەپێی چالاکی ڕۆژانەی کەسەکە، بەپێی کێشی کەسەکە بڕەکە گۆڕانکاری بەسەرایەت. وەکو جەنابت ئاماژەت پێیا و فەرمووت زیاتر 70% لەشمان، خانەکانی لەشمان بریتیە لە ئاو. بۆیە لە مەسەلەی زیندە چالاکی یاخود میتابۆلیزمی خۆراکە زۆر زۆر گرنگە ئاویش بە هەمان شێوە وەکو پڕۆتین وەکو ڕەگەزەکانی تر حسابی بۆ بکرێت. ئێمە هاوکێشەیەکی بەسیتمان هەیە بۆ هەر کیلۆیەکی لەش 0.04 کەڕەتی کێشی لەشمانەکەین. بەڵێ. ئەو ژمارەی کە دەرەچێت بە تەقریبی یعنی بە نزیکەی ئەو بڕە ئاوەیە کە ئەو کەسە لە ڕۆژێکا پێویستی پێیەتی. بەڵام وەکو عەرزم کردیت بە پێی چالاکی ڕۆژانەی کەسەکە و بە پێی وەرز بڕەکە گۆڕانکاری بەسەردا دێت. بەڵێ بۆ نمونە کەسێکی ئاسایی ئەمە هەمیشە ئەڵێن ڕۆژێکە هەشت پەرداخاوی ئاوایی بخۆرەوە. بۆ وەرزشوان ئەڵێی چی؟ ئەکید زیاتر، چونکە چالاکی ڕۆژەکەی ئەو چالاکی جەستەی ڕۆژەکەی ئەو لە کەسێکی ئاسایی زیاترە، بە تایبەتی لە وەرزی گەرمایە بڕێکی زۆر ئارەقە ئەکاتەوانێ، بڕێکی زۆر شلەمەنی لە دەستیات، گرنگە تەعویزی بکاتەوانێ. تێبینی ئەوە ئەکەم بە چەند شتێکت بە ڕەنگی سوور نووسیوە، هەندێکت بە ڕەنگی سەوز نووسیوە. بۆ نموونە لە ڕەنگە سوورەکانە چا و قاوەی تاڵ، بنێشتی بێ شەکر، کۆلای zero ئاساییە. حەتا یەکێ لە برادەرە ڕاهێنەرەکانیشم ئەمە بوو بە خەبەرێکی سەیر بۆی کە کۆلای zero ئاساییە. ئێمە وەکو پزیشکی دەمودان زۆر لەگەڵ کۆلا خواردنەوانی لەبەرەی کە دەمودان ئەتوێنێتەوە. بەڵام لە مەسەلەی چا و قاوەیە بۆچی چا و قاوە و کۆلا بە تایبەتی ئەو سیانە بۆچی ئاساییە؟ ئێمە نامانەوێت کارێک بکەین لە کاتێکا کە بەرنامەی خۆراکی دانین تاک نەتوانێت جێبەجێی نەکات. ئەگەر هەندێک نەرمونیانی بۆ نەنوێنیت لەوانەیە نەتوانێت بەردەوام بێت لەسەری. بۆی کە ئێمە هانی بین بەردەوام بێت لەسەری، بۆ نمونە لەوانەیە کەسێک حەزی لە بنێشت بێت یاخود کەسێک حەزی لە ساردی بێت، پێ باتوین بەدیلەکەیمان بۆ داناوانی ئەڵم بنێشتی بێ شەکر بخۆ یاخود بنێشتانەی کە شەکرە پیشەسازیەکانی تیا مەسەلەن سپارتامە یاخود ستیڤیایە. بە هەمان شێوە بۆ کۆلاکەش کۆلای zero ینی ئەوەی کە بەحسەکان سەلماندوانە هەیە ئەو پێکهاتانەی کە کۆلاکەی لێ پێگێ هیچ زەرەر و زیانێکی نییە. بەڵام جەنابت باسی دەمودانت کرد، ئێمە ئامۆژگاریانەکەین کە بە قەسەب بیخۆنەوە بۆی کە ڕاستەوخۆ بەردانیان نەکەوێت. بەڵێ کاریگەریەکانی لەسەر ئێسقانیش هەڵبەتە هەیە و دواجار ئەتوانی باسی بکەین. بەڵام ئەمە تەبان بۆ کەسێکە کە جوڵە و چالاکی و لەگەڵ بەرنامەی خواردنەکە. بێگومان. باشە بیبەری شیرین و خەیار و گێزەر و لیمۆ. ئەمانە مەسەلەن بۆیە ڕێگەمان پیاوە سەوزەواتەکان وەکو گێزەر و خەیار و ئەمانە لە ڕووی قەبارەوە گەر تۆ بڕێکی لێ بخۆی هەستی تێریت پێ بەخشە، بەڵام لە بەرامبەرا کالۆریشی تیا نییە. بۆیە ئامۆژگاریانێکم لەو کاتانەیە کە لە کاتێکی دیاریکراوی ڕۆژەکە یاخود شەوەکە هەستی بە برسێتی کرد بۆی پەنا نەباتە بەر شتی تر. ڕێگەمان پیاوە کە لە سەرو بەرنامەکەی خۆیەوە سوود لەو بابەتانە ببینێت بۆی کە خۆی پێ تێر بکات. مەسەلەی بیبەری شیرین ئەوەی کە لە زانستە ئێمە ئەیزانین هەر بیبەرێکی شیرین بە قەد دوو پرتەقاڵ ڤیتامین سی تیایە. بێگومان بیبەری توون یانی لەناو خۆراکەکانا بیبەری توون لە مەسەلەی ڤیتامین سیە باسی جەنابت باسی ڤیتامین سیت کرد بیبەری سووری توون زۆرترین بڕی ڤیتامین سی تیایە. باشە ئەو ڤیتامین سیە خەڵک لەوانەیە بە مەسەلەن ئەوەی تێبگا لەبەرئەوەی کە لە پرتەقاڵیشا ڤیتامین سی هەیە لەوانەیە بە جۆرە لە شەکری تێبگا. ئەگەرچی ناوە زانستیەکەی بریتە لە ascorbic acid، بریتیە لە ترشی ascorbic. دروستە. ئەو کەسانەی کە ئەیانەوێت لەشیان ڕێک بێتەوە، خواردنی ئەم بیبەرە لە هەر کاتێکی ڕۆژا بێت یان ئەم گێزەرە لە کاتێکی شەوا بێت کێشەی نییە؟ هیچ کێشەیەکی نییە. باشە. Omega three. ئاماژەت بەوە داوە کە ڕۆژانە 1000 ملیگرام لە omega three بخورێت. Omega three لە essential fatty acid یانی لەو چەوریانە کە لەشی مرۆڤ توانای بەرهەمهێنانی نیە ناچارین لە ڕێگەی دەرەکیەوە وەری بگرین. سەرچاوە دەرەکیەکەشی لە ڕووەکە سنووردارە لە چارەساتەوانە بڵێن کاتێکەی خۆیت ئەگۆڕدرێت دواتر لە لەشتا لە ڕێگەی کۆمەڵێک میکانیزم و ئەگۆڕدرێت بۆ ئۆمیگا سێ بەڵام سەرچاوە سەرەکیەکانی خواردنە دەریایەکانە کە بەداخەوە ئێمە لێرە خواردنی دەریایی fresh مان نییە لەبەرەوە ناچارین لە ڕێگەی تاوکاری خۆراکیە وەری بگرین زۆر زۆر زەرورە ئەو کەسانەی کە مناڵن مناڵ زیاتر لە گەورە پێویستی بە ئۆمیگا سێ هەیە. کەسانی پێگەشتوو کەسانی گەورە لە ڕۆژێکا گەر مەسەلەن وەکو نمونە 1000 ملیگرامیان پێویست بێت ئەو کەسێکی مناڵ لەو بڕە زیاتری پێویستە چونکە ئەو پێویستی پێێتی بۆ گەشەی مێشکی بۆ گەشەی جەستەی. بەڵێ هەر لە مەسەلەی وەرگرتنی omega three ەکەیە بیرمە جار کە بە تەلەفۆن قسەم لەگەڵا کردووە ئاماژەم پێدا ئەمانەم هەموو بە ئۆنلاین وەرگرتووە ئاماژەت بەوەدا کە شەوان ئێستەمە ژەمی کۆتایی کە کاتژمێر نۆی شەوە بەپێی ستایلی ژیانی من 150 گرام سنگی مریشکە لەگەڵ 200 گرام بڕۆکلی لەگەڵ کەوچکێکی گەورە زەیتی زەیتون فەرمووت ڤیتامین یان ڤیتامین دی لەگەڵ omega three ەکە شەوان بیخۆ لەگەڵ کەوچکێک زەیتی زەیتونە بۆ؟ ئۆمیگا سێ بەرەکە خۆی چەوریە زیاتر لەگەڵ چەوریا مەسەلەن باشتر هەرسە بێت باشتر لەشمان هەڵی ئەمژێت وە سوودی لێ بینێت وەک لەوەی کە بە تەنیا بیخۆی یاخود لەگەڵ ژەمێکا بیخۆی کە چەوری تیا نەبێت. کەواتە ئامۆژگاری خەڵکیش ئەکەیت ئەوانەی کە بۆ خۆیان هەر لە تەمەنان و ئەیانەوێ omega three وەربگرن شەوان بیخۆن لەگەڵ کەوچکێک زەیتی زەیتونە؟ مەرج نییە لەوانەیە تۆ ئەو ئەو بەرهەمەی کە ئەیکڕیت لە لە سێ دەنکا بۆ نمونە تۆ 1000 ملیگرام دەست بکەوێ یاخود لە چوار دەنکا یاخود کەمتر زیاتر ئەکرێت لەگەڵ ژەمەکانتا لەگەڵ ئەو ژەمانە بە تایبەتی کە چەوری تیایە مەسەن تۆ بەیانیان وەکو نمونە ئەگەر لە بەیانیان تۆ هێلکە بخۆیت زەردێنەی هێلکەکە چەوری ئەتوانی لەگەڵ ئەوی خۆیت بۆ نمونە ئەگەر لە نیوەڕۆ مەسەلەن گۆشتی سوورت هەبێ یاخود ماسیت هەبێت ئەتوانی لەگەڵ ئەویشا بە هەمان شێوە وەربگری یانی ئەکرێت لە یەک کاتا وەربگرێ و dose ە و ئەکرێت دابەشی کە بەسەر دوو سێ جارە. بەڵێ ئەگەڕێمەوە سەر سەرەتای ڕۆژ سەرەتای ڕۆژ ئاماژە بەوە دراوە کە 40 گرام سریلاک لەگەڵ گۆز لەگەڵ تێکەڵاوی ڤیتامین و کانزاکان و ڤیتامین سی. باشە ڤیتامین سی و تێکەڵاوی ڤیتامین و کانزاکان ئەوە دوای لە کۆتای بەرنامەکە بۆ بینەرەکان باسی ئەکەم. بەڵام سریلاک سەرەتا بۆ من جێگەی سەرسوڕمان بوو لەبەرەی سریلاک وا باوە کە خواردنی مناڵە و ئەرزانی کە لە برنج دروستەکرێ. دروستە. بۆچی بەیانیان زوو پێش وەرزشکردن سریلاک؟ لەبەری کە تەبعەن ئەمە با باسی بکەین لەبەر کە جەنابت بەرنامەکەی جەنابتە تایبەتە بە جەنابت وەکو چۆن ئەچیتە لای بەرگ دروێک ئەتەوێت قاتێ جل دروست بکەی بۆ نمونە قیاساتت وەرەگرێت بەپێی قیاساتی خۆت بەرگەکەت بۆ ئەدورێت دواتر کە لە بەرەکەی پڕ بەبەری خۆتە ئەمەش بۆ دکتۆر هەڵگوردە ینی بۆ کەسێکی کە نابێت بۆ نمونە جەنابت ئەو کاتی کاڵەسی لە خەو لەگەڵ ینی کاتی هەستانت لە خەو و کاتی ئەنجامدانی وەرزشت ینی ماوەیەکی زۆر نییە لەبەر ئەوە ژەمی خۆراکیمان دانەناوە پێش خواردنەکە بۆی کاتێک کە جەنابت دەچێت وەرزش ئەکەیت دڵت سەرقاڵ نەبێ بە کۆئەندامی هەرستەوە بەڵکو دڵت سەرقاڵ بێ بەو ماسولکانەوە کە ڕاهێنانی پێەکەی جەنابت لەبەرەوە سریلاکمان داناوە هەرس و هەڵمژینی خێراترە وەک لەوەی کە تۆ بیت خۆراکی ئاسایی بخۆیت. مامۆستا تێگەیشتم لەوەی کە سریلاکەکە بۆ ئەوەیە کە دڵت سەرقاڵ نەبێت بە کۆئەندامی هەرستەوە، برنجی هاڕاوە سریلاک خواردنی مناڵە لەش یەکسەر هەڵەمژێت و یەکسەر کاتەوە بە وزە. بەڵام لەگەڵەوە گوێزیش ئەبینم، گوێز لەبەر چییە؟ لەبەرئەوە چەوری تیایە لەبەرئەوەی کە مەگنیسیۆمی تیایە. هەم وەکو سەرچاوەیەکی چەوری هەم وەکو ڤیتامین و کانزاکانی هەم وەکو ئەو مادەی کە تیایەتی دواتر ئەگۆڕدرێت بۆ ئۆمیگا سێ هەم بۆی کە هەستی تێریشت پێ بەخشێ یانی زۆر یانی برسیت نەبێت. برسیت نەبێت. سەیری ئەوەشم کرد، سەرنجی ئەوەشم ما کە لە سەرەتای بەرنامەی خواردنەکە تێکەڵاوی کانزا و ڤیتامینەکان و ڤیتامین سی وەرەگیرێت و لە کۆتای بەرنامەکە بۆتان باس ئەکەم کە زۆر گرنگە ئەمانە لە سەرەتای ڕۆژا وەربگیرێت. بەڵام هەموو ئەمانە کە گرنگە لەم ئەڵقانە ئاماژەی پێدەین هەمیشە تەرازوویەکمان هەیە، گەرچی تەرازووەکە دوو لایە کە بەدەستی ئێمەیە، بەڵێ بابەتی هۆرمۆنەکە بەدەستی ئێمە نیە کە بابەتی سێ لەوانەیە بکەوێتە سەرووی سێ گۆشەکەوە، بەڵام ئەگەر تەرازوویەکمان هەبێت لە بەینی خواردن و وەرزشە تەمبەڵی و نەجوڵان پێی وترێ مۆدێلە نوێیەکەی جگەرە کێشان. بە مانایەکی تر نەجوڵان و تەمبەڵی ئەگەر لە جگەرە کێشان خراپتر نەبێ ئەوا بەقەد جگەرە کێشان خراپە و هەندێک لە سەرچاوەکان ئاماژە بەوە دەن کە دەڵێن لەوانەیە ئەوەندەی کە تەمبەڵی و نەجوڵان خەڵک بکوژێ ئەوەندە جگەرە نەیکوژێ. بینەری ئەنیمەیشنێکی کورتە بین دەربارەی و ئەگەڕێمەوە خزمەتتان لەگەڵ مامۆستا ئاراسا لەگەڵ دەربارەی بەرنامەی خواردنەکە بەردەوام ئەبین. لەگەڵمان بن. دڵنیام کاتێک تۆ بینەری بەرنامەکەی ئێمەیت و دانیشتوویت و دەتەوێت بڕوانیتە بڕگەکانمان بۆ ماوەیەکی دیاریکراو ئەمە هیچ کێشەیەکی تیادا نییە. بەڵام ئەگەر بێت و بۆ ماوەیەکی زۆر بمێنیتەوە کێشەت بۆ دروست دەبێت و کاتێکی زۆرترت دەوێت تاوەکو دووبارە جەستەت دەجوڵێت. لەوانەیە بڵێیت جەستەی مرۆڤ ئارەزووی دانیشتن دەکات، بەڵام ئەو قسەیە ڕاست نییە و بێمانایە. ڕاستە دانیشتن بۆ ماوەیەکی کورت یاریدەدەر دەبێت بۆ دووبارە حەوانەوەی ماسولکە و مێشک و خۆ چاکردنەوە لەو کێشە و ئازارانەی تیایاندا دروست دەبێت، بەڵام لە ئێستادا ژیانمان بە جۆرێک گۆڕاوە کە زۆرترینی کات دادەنیشین وەک لەوەی کە بجوڵێین. جەستەی ئێمەش بۆ ئەو مەبەستە دروست نەکراوە، لە ڕاستیدا جەستەی مرۆڤ بە شێوەیەک دروست کراوە کە بجوڵێت، بۆ پشتڕاستکردنەوەی ئەوەش چەند بەڵگەیەک هەیە کە ئەوانیش بریتین لەوەی جەستەمان نزیکەی 360 جومگە و نزیکەی 700 ماسولکەی هەیە کە کاریان ئاسانکاریکردنە لە جوڵە و هاتوچۆکردنی مرۆڤدا. شێوازە نایابەکەی جەستەمان یارمەتیمان دەدات کە بە پێوە بۆستین دژی هێزکردنی کێشی زەوی بۆستینەوە، لەگەڵ ئەوەشدا دەمارەخانەکانمان زیاتر چالاک دەبن بە جوڵەکردنی جەستە، پێستی مرۆڤیش کە هاوشێوەی لاستیکە و دەکشێ، بەم شێوەیە گەشەکردن و ڕزگارکردن لەو پێکهاتە زیانبەخشانە ڕوودەدات، بەم شێوەیە هەموو بەشێکی جەستە چاوەڕێی جوڵەکردن دەکا و دەمانەوێت بزانین چی ڕوودەدا کاتێ کە جەستە ناجوڵێت و یەکەم بەش کە بڕبڕەی پشتە دەست پێ دەکەین. بڕبڕەی پشت لەو ئێسک و جومگەیە پێک دێت کە لە نێوانیاندا لەگەڵ ئەوەشدا بە ماسولکەیەکی بەهێز پێکەوە بەستراونەتەوە، کاتێک کە دادەنیشیت لەسەر کورسییەک و پشتت دەچەمێنیتەوە بە گۆشەیەکی نیمچە بازنەیی پەستانێکی زۆر دەخەیتە سەر بڕبڕەکانی پشت، بە تێپەڕبوونی کات دەبێتە هۆی داخوران و ڕەقبوونی ئەو جومگانەی بەینی ئێسکەکان و دڕکەپەتکیش هەستیارتر دەکات بۆ هەوکردن و زیان پێگەیاندنیشی، لە هەمان کاتیشدا ماسولکەی بڕبڕەکە ڕەق دەبێت و توانای جوڵە و هەڵگرتنی هیچ شتێکی تری نامێنێ. بە تەنها دانیشتن کاریگەری لەسەر بڕبڕە نییە، بەڵکو ئەو چەمانەوەی دیاریکراوە دەبێتە هۆی ئەوەی کە سییەکانیش پەستانێکیان بچێتە سەر و بچەمێننەوە و ڕێگا بە ڕێژەیەکی کەمتری ئۆکسجین بدات کە بڕواتە نێو سوڕی خوێنەوە و کاریگەرییەکی تری دانیشتنیش بریتییە لە دروستبوونی پەستان لەسەر ماسولکەکانی قاچ لەبەرئەوەی ماسولکەکان بە دەوری ئێسکدا و لەنێو ماسولکەکانیشدا دەمارەخانەکانی پیادا تێدەپەڕێت. دانیشتنی زۆر دەبێتە هۆی سستکردنی ماسولکەکە و وەستاندنی جوڵەی خوێن لە نێوان بەشی سەرەوە و خوارووی پەلەکاندا و ئەو فرمانەی کە لە مێشکەوە ئاڕاستەی پەلەکانی خوارەوە دەکرێ بە شێوەیەکی هێواشتر و هێواشتر وەردەگیرێ و زۆر کات قاچەکانمان کاری خۆی ناکات. دانیشتن بۆ ماوەیەکی زۆر دەبێتە هۆی ناچالاککردنی پڕۆتینێک لە نێوان خوێنبەر و خوێنهێنەرەکاندا کە وەک سوپایەکی بەرگری کاریان تێکشکاندنی چەوریە لە نێو خوێندا، بەم شێوەیە چەوریەکی زۆر کەڵەکە دەبێت. ئەگەر بێینە سەر کاریگەریەکانی تری دانیشتنی زۆر ئەوا یەکێک لە هۆکارەکانی تر بریتیە لەوەی کاریگەری لەسەر مێشک هەیە کە دانیشتن دەبێتە هۆی کەمکردنەوەی جوڵەی خوێن و ئۆکسجین لە مێشکدا و کاتێکیش دادەنیشیت کار دەکاتە سەر مێشک هەر بۆیە پێویستی بە هەردوو هۆکارەکەیە تاوەکو بە شێوەی چالاک بمێنێتەوە لەبەرئەوەی ئاستی چالاکیەکەی دەگەڕێتەوە دواوە و خاوبوونەوە لە فەرمان و چارەسەرکردنی کێشەکاندا کەمتر دەکاتەوە. ئەوەی گرنگە ئەوەیە کە دانیشتن بە تەنها کاریگەری کورتی مەودایی نییە لەسەر جەستە، بەڵکو درێژخایەنیشی هەیە و لە نوێترین لێکۆڵینەوەدا دەرکەوتووە کە دانیشتن کاریگەری خراپی هەیە لەسەر شێرپەنجە و نەخۆشیەکانی دڵ و هۆکارێکی بەهێزیشە بۆ تووشبوون بە نەخۆشی شەکرە و گورچیلە و جگەر و هەروەها لێکۆڵینەوەکانیش ئەوەیان دەرخستووە کە ئەو کەسەی بەهۆی دانیشتنی زۆرەوە دەمرن ڕێژەیان 9% کۆی حاڵەتەکانی مردنە لە جیهاندا کە دەگاتە نزیکەی 5 ملیۆن کەس، کەواتە بە هەڕەشەیەکی مەترسیدار تۆمار دەکرێت لەسەر ژیانمان، بەڵام خۆشبەختانە چارەسەری ئەم کێشەیە زۆر ئاسانە و دەتوانین هەموومان ئەنجامی بدەین کاتێک ناچاریت زۆرترین کاتەکانت دانیشی. ئەو کاتە شێوازی دانیشتنەکەو بگۆڕە و پاڵ بدەرەوە و قاچەکانت ڕاکێشە و کاتێکیش دەرفەتت دەبێ هەوڵی زۆرترین جوڵە بدە بۆ ڕاهێنانی مێشکیش لەسەر ئەم کارە هەوڵ بدە کە مۆبایلەکانتان لەسەر 30 خولەک تۆمار بکەن تاوەکو هەموو جارێک دەست لە کار هەڵگرن و بۆ ماوەیەک بجوڵێن. دەبێت ئەوەشمان لەبیر بێت جەستەی مرۆڤ بە جۆرێک دروست بووە کە بجوڵێت نەوەکو بۆستێ، کەواتە لە دوای تەواوبوونی بەرنامەکەمان هەستە و کەمێک بجوڵێ و جوڵە بە جەستەو بە و تەواوی بەشەکانی تریشت بۆ ماوەیەک بجوڵێنە. لەگەڵتان بەردەوامین ئەوەی کە زۆرترین سەرنجتانی بخەمە سەر دەربارەی بەرنامەی خواردنە کە ئەو بەڕێزانەی کە بەرنامەی خواردن بۆ خەڵک دانێن دەیانەوێت ژیانیان ڕێک بخەنەوە و هەموو سەرچاوە بەها خۆراکیەکانی تێدا وەربگرن. پێشەوەی کە بڕۆین بۆ بینین ئەنیمەیشنەکە بینیمان کە لە سەرەتای ڕۆژاوا باشترە بەپێی ستایلی ژیانی من کە بڕێک کاربۆهیدرات وەربگیرێت لەگەڵ بڕێک تێکەڵاوی کانزا و ڤیتامینەکانە بەڵام لە دوای ڕاهێنان مامۆستا نووسیوێتی کە پرتەقاڵێک لەگەڵ whey protein isolate ا وەربگرم. بابەتەکانی تر ئاماژە پێنادەم تەنها ئەو دوانەم ئەمەوێت. پرتەقاڵ سەرچاوەکی دەوڵەمەنی ڤیتامین سیە، لە پێش وەرزشکردنا ڤیتامین سیشمان وەرگرتووە، بەڵام لە دوای وەرزشکردن ڤیتامین سی بۆ؟ من وەکو ڤیتامین سی سەیرم نەکردووە، وەکو فرکتۆز سەیرم کردووە. جەنابت کاتێک کە لە خەوا بوویت لەشت شەکری خوێن و ئەگەر پێویستی بووبێت لە خەزنکراوی گلایکۆجینی جگەریشتی بردووە. دوای ئەوە هەستاوی جەنابت ڕاهێنانت کردووە هەم شەکری خوێنت هەم گلایکۆژێنی جگەرت تاڕادەیەک دابەزیوە ئەو پرتەقاڵ وەکو سەرچاوەیەکی فرکتۆز بۆ ئەوەی کە لەشت شەکر وەربگرێتەوە لەشت شەکر وەربگرێتەوە دووبارە و عەمبارەکانی جگەرت لە گلایکۆجین پڕ بێتەوانێ. باشە whey protein isolate کە ئەمە ئەو پرۆتینانەیە کە بە حازری ئەکڕێ و لە شیر دروست ئەکرێ. پاودەری پرۆتین. بەڵێ ئەوەی کە ئێمە ئەیزانین سێ جۆر لە پرۆتین بە شێوەیەکی گشتی لە بەردەستە ئەگەرچی جەنابت دڵنیام زۆر جۆری زیاتر ئەزانی بەڵام ئەوەی کە ئێمە بینیومانە یەکێکیان ئەوەیە کە پێوترێ whey، یەکێکیان ئەوەیە پێوترێ isolate، یەکیان پێوترێ hydrolyze. بۆچی لە هەموویانە isolate هەڵبژاردووە؟ isolate لە نێوانی concentrate و hydrolyze ایە. لاکتۆزی تیا نییە، ڕێژەی پرۆتینەکەی بەرزە، ڕێژەی شەکر و چەورەکانی یان سفرە یان زۆر زۆر نزمە. جەنابیشت ڕاهێنانت کردووە، ڕاهێنانێکی سەختت کردووە، پێویستت بە سەرچاوەیەکی پرۆتین هەیە کە لەشت خێرا هەڵیبمژێ، ئەگەر بێت و جەنابت ژەمێکی ئاسایی مەسەلەن هێلکە بێت یاخود سنگی مریشک وەربگریت لەوانەیە پرۆسەی هەرس و هەڵمژینەکەی چەند کاتژمێرێکی پێ بچێت، بەڵام ئەم پرۆسەکە لەوانەیە بە لە ماوەی نیو کاتژمێرە هەرس بێت و لەشت سوودی لێ ببینێت. بەڵێ هەر بە درێژایی ڕۆژەکە تەبان ئەوەی زۆر شتێکی زۆر گرنگی ئەمەش بەدە مامۆستا مەسەلەی لاکتۆز هەندێک حاڵەتمان هەیە کە خەڵک زۆر بەدەستیەوە ناڵێن بریتیە لە lactose intolerance واتە ئەوەی کە لەشت تەحەمولی شەکری لاکتۆز ناکا بۆ لەبەرئەوەی ئەو ئەنزیمەی کە پێویستە بۆ شیکردنەوەی شەکرەکە لە لەشمانا نییە بۆ لەبەرئەوەی کە لە مناڵیەوە ڕانەهاتوین ڕۆژانە شیر بخۆینەوە ئەم جۆرە لە پرۆتین دەکرێ ئەو کێشەیەش لە کۆڵی مرۆڤ بکاتەوە لە ئەڵقەکانی داهاتوە خوارەوە باسی ئەوەشتان بۆ کەین ئەوانەی کە نایانەوێ بکەن چۆن ئەتوانن کە ئەنزیمی lactase بە شێوەی حەب وەربگرن بەڵام ئەم ئەڵقەیە باسی ئەوە ناکەین مامۆستا لە بەرنامەکەیە یان لە زۆر بەرنامەی تریشا من بینیومە کە بابەتی هێلکە بە تایبەتی سپێنەی هێلکە تەرکیز ئەکرێتە سەر لەگەڵ شۆفانە. سپێنەی هێلکە بەشە پرۆتینەکەی هێلکەیە و زەردێنەکەی بەشە چەوریەکەیە. بەڵام شۆفان زۆر کەس دەڵێت جا من شۆفان بۆ بخۆم خۆ نامەوێت زەعیف بم. بەداخەوە تێگەیشتنێکی هەڵەی هەیە لەبارەی شۆفانەوە، یانی زۆر کەس تەنانەت وەکو تەواوکاری خۆراکیش لێی تێگەیشتووە، یانی ئەڵێ پێش نان خواردن بیخۆم یا دوای نان خواردن بیخۆم. شۆفانیش وەکو هەر دانەوێڵەیەکی تر خۆراکە، یانی وەکو گەنم، وەکو جۆ، وەکو برنج. سەرچاوەیەکی زۆر باشی کاربۆهیدرەیتە، دەوڵەمەندە بە ڕیشاڵ، یانی جگە لەوەی کە هەستی تێریمان پێ بەخشێ، هاوکاریمان ئەکات لە ڕێکخستنی چەوریەکانی لەشیشمانە، چەوریەکانی خوێنیشمانە بۆ نمونە، هاوکاری ئەکات لەوەی کە LDL نزم بێتەوە و HDL بەڵێ چەوری خراپ نزم بێتەوە، چەوری باشیش بەرز بێتەوە لە بەرامبەر. ئەمە بەس شۆفان خۆی؟ بەڵێ بە شۆفان خۆی. باش ئەی سپێنەی هێلکەکە بە کاڵی بیخۆین یان بیکوڵێنین یان سووری کەینەوە؟ مەسەلەی کاڵی ئەگەر هەندێک کۆمپانیا هەیە لە دەرەوە وەکو شیری سائل تەعقیمەکەن و یەکەنە پاکەتەوە گەر لەو جۆرە بێت ئاسایە بەڵام ئەگەر نا من ئامۆژگاری ناکەم ئەم هێلکەی ئاسایی خۆمان بشکێنرێ و بە کاڵی بخورێت بۆ لە بەرەوەی کە جەنابت خۆتەی بینێ هێلکەکەیەتە ئێمە ینی پیسایەکەی پێوەیە. چەندێک پاکیشی بکەیتەوە ئەو بەکتریا شتە هەر پێوە ئەمێنێت ئەگەری ئەوەی هەیە تووشی ژاراوی بوومان بکات لەبەرەوە من ئامۆژگاری ناکەم سوورە کراو بێت یاخود کوڵاو بێت لەوە باشترە کە بە کاڵی وەربگیرێت. باش دووبارە لە مەسەلەی بەرنامەکەیە بابەتی مریشک و پەتاتە. بۆچی هەموو ئەوانەی کە بەرنامەی خواردن دانێن زۆرتان حەز لە پەتاتەیە؟ با پێشتر پێشەوە باسی سنگی مریشکە بکەین. گرنگە ئێمە کاتێک ئەڵێن جەنابت لە ڕۆژێکا پێویستت بە بڕێکی دیاریکراو پڕۆتین هەیە. گرنگە تەنەوع بکەین لە نێوان سەرچاوەکانی پڕۆتینە. ئیحتیمالی هەیە هەندێک ترشی ئەمینی هەبێت لە هێلکایە هەبێت بەڵام لە سنگی مریشکا نەبێت و بە پێچەوانەوە. بۆیە ئێمە یەین سوود لە هەموو سەرچاوەکانی پڕۆتین ئەبینین. بە هەمان شێوەش بۆ کاربۆهایدرەیت. سوود لە برنج ئەبینین، سوود لە شۆفان ئەبینین و سوود لە پەتاتەش ئەبینین. بەڵێ. ئەوەی جەنابت یانی کێتە بەردەستت وەکوو ژەمێک ئەیبینی، ئێمە وەکوو پێکهاتە یانی شارەزایانی بواری خۆراک وەکوو پێکهاتە سەیری ئەکەین. گوێ بەوە نایەن مەسەلەن جەنابت حەزت لەوە هەیە حەزت لێی نییە. بەڵام ئەکرێت نەرمونیانی بنوێنرێت و بە شێوازێک ئامادەی بکەیت کە بتوانی بە ئاسانی بیخۆیت و کێشەت بۆ دروست نەکات لە درێژماوەیا. لە دوو شوێنا بابەتی چەرەس هەیە، چەرەسی کاڵ. ئێمەش هەمیشە وەک پزیشکە ئاماژە یان ئامۆژگاری خەڵکەکەین کە ڕۆژانە چنگێک چەرەس بخوا. چەرەس لە بەرنامەی خواردنە کە بۆ وەرزشکاران دانێن چ ڕۆڵێکی هەیە؟ لە زۆر ڕووە ڕۆڵی هەیە، یەک وەکو سەرچاوەیەکی چەوری سوودی لێ بینین، دوو عادەتەن لە نێوان ژەمەکانە ئێمە دایئەنێن بۆی کە لە ژەمە سەرەکیەکانە ناچار نەبێت بڕێکی زۆر خۆراک بخوات یاخود یاخود ئەو بڕێک کە بۆمان داناوە واز نەکات کە تێری ناکات لەبەر ئەوەی ئێمە جەنابت فەرمووت شەش ژەم، هەندێک کەس هەیە حەوت ژەم، هەندێک کەس هەیە پێنج ژەم، بەپێی ڕۆژی کەسەکە ئەگۆڕێت. سوود لە سووکە ژەم یاخود نێوان ژەم ئەبینین بۆی کە لە کاتی ژەمە سەرەکیەکانە زیادەڕەوی نەکەن لە خۆراکە یان زوو هەستی تێریان پێ هەستی تێریان بڵێن لا دروست بێت. بەڵێ مەسەلەی برنج پرسیاری کۆتاییمە. زۆر کەس وازانێت کە بتەوێت لەشت ڕێک و جوان بێ و ماسولکە دروست بکەی پێویستە یان برنج زۆر کەم بکەیت و یا هەر نەیخۆی. بەڵام لێرە لە دوو شوێنە برنج بۆ من دانراوە. برنج سەرچاوەیەکی زۆر باشی کاربۆهایدرەیتە. بەداخەوە زۆرینەی ئەو بەڕێزانەی کە داوای بەرنامەی خۆراکیم لێ ئەکەن یانی یەکەم قسەیان ئەوەیە ئەڵێ زۆر دەمێکە برنجیشم تەرک کردووە کێشم دانابەزێن ئەڵێم بۆ برنج تەرک کردووە؟ برنج سەرچاوەیەکی زۆر باشی کاربۆهایدرەیتە ئاساییە یانی پێکهاتەیەکی دیاریکراو نییە دکتۆر مەسەلەن بڵێی برنج یاخود پەتاتە یاخود فڵان شت کێشم زیاد دەکا یاخود کێشم داگرێ کۆی ئەوەی کە جەنابت لە ڕۆژەکە ئەیخۆی بڕیارە جەنابت کێشت دابەزێت یاخود سەرکەوێ یاخود لە شوێنی خۆیان بمێنێتەوانێ. لەبەرئەوە برنج ئەگەر بە باشی بەکاری بێنی ئەکرێت. هیچ کێشەیەکی نیە. کێشەیەکی نیە. ئه باسی خۆراکمان زۆر بە وردی کرد. باسمان کرد کە چۆن چۆنی ڕێک بخرێ و پێکهاتەکانی چییە. خوایار بێ لە کۆتای بەرنامەکەشا دووبارە بەتان کۆکەمەوە. ئینجا وەرزشکردن. پرسیارەکەم ئەوەیە وەرزش کە ئەکەین ئایا باشترە بە تەنیا خۆمان بچین وەرزش بکەین یاخود لەگەڵ ڕاهێنەرێک ئەوەی کە پێوترە personal trainer ڕاهێنەری تایبەت. پرسیار لە دوو کەسەکەم کە هەردووکیان بران و هەردووکیان وەرزشوان و ڕاهێنەری وەرزشیشن کە ئەمە زۆر تایبەتە لە بەرنامەیەکا کۆیان ئەکەمەوە. ڕێبازی حەمە پچکۆل لە ئەمەریکایە پەیوەندیم پێوە کرد داوام لێ کرد کە ڤیدیۆکمان بۆ دروست بکات دەربارەوی گرنگی ڕاهێنەری کەسی و تایبەت لە چیایە، ئەگەرچی لەوانە لە ڕووی هونەریەوە تۆزێک quality ەکەی وەکو quality ئەمانە نەبێت کە ئەیبینن، بەڵام لە ڕووی زانستیەوە ئەوەی کە فەرموویەتی گرنگی خۆی هەیە، پاشەوە گەڕێمەوە لە گەڵ ڕەوەندی برایا لە سلێمانی، ڕەوەندی حەمە بچکۆل، قسە ئەکەین دەربارەی ئەوەی کە مامۆستا فەرمووی ئەو بەرنامەی خواردنە وەک کراسێک وایە بە قیاساتی خۆت دووراوە، ئەی بەرنامەی وەرزشیش بە هەمان شێوە بە قیاسات ئەدوورێ؟ لەگەڵمان بن. ئەمڕۆ ئەمەوێت باس لە گرنگی personal trainer واتە ڕاهێنەری تایبەتی بکەم و ئەو هۆکارانەی کە وا ئەکات کە پێویستی بە ڕاهێنەری تایبەتی هەبێت. پێشەکی لە هەر تەمەنێک و لە هەچ قۆناغێکی وەرزشیا بیت ڕاهێنەری تایبەتی واتە personal trainer گرنگی و تایبەتی خۆی هەیە. لە وڵاتی ئەمریکا کاتێک ئەتەوێت ببی بە ڕاهێنەری تایبەتی پێویستیت بە وەرگرتنی شەهادەی ڕاهێنان هەیە لە ڕێگەی خوێندنەوە و چەندین ئەکادیمی ئەکادیمیا هەیە بۆ وەرگرتنی شەهادە و ئەو زانستانەی کە پێویستە فێربیت لە کاتی بوون بە ڕاهێنەنی ڕاهێنەری تایبەتی بریتین لە زانستی ئەنەتۆمی واتە توێکاری، فەسلەجە، بایۆمیکانیک و زانستی ڕاهێنان و لەگەڵیشیا زانستی nutrition واتە خۆراک، ئەم کۆمەڵە زانستە بەسەریەکەوە ئەتکات بە ڕاهێنەرێکی سەرکەوتوو و گرنگی و ئەو هۆکارانەی کە وا ئەکەن پێویستت بە ڕاهێنەری تایبەتی هەبێت ئەتوانین لە چەند خاڵێکا کۆکەینەوە. یەکەمیان زانیاری و سەلامەتی، ئامانجی هەموو ڕاهێنەرێک بۆ client ەکەی یاخود بۆ یاریزانەکەی. گەیاندنی زۆرترین زانیارییە و بە سەلامەتترین شێوە بۆ گەیشتن بە ئامانج. خاڵی دووهەمیان accountability واتە لێپرسینەوە. هەموو ڕاهێنەرێک کە client ێکی تایبەتی خۆی هەیە ڕۆژانە ڕاهێنانی لەگەڵا ئەکات بۆ ماوەی کاتژمێرێک لە هۆڵێکی وەرزشیا بێت یاخود لە دەرەوە تەنها یەک کاتژمێر بەیەکەوەن. 23 کاتژمێرەکەی کە گرنگی و تایبەتی خۆی هەیە بۆ گەیشتن بە ئامانج لە ڕووی خۆراکەوە، لە ڕووی خەوەوە، لە ڕووی گۆڕینی ستایلی ژیانیەوە و لە بە شێوەیەکی گشتی ڕاهێنەر بەرپرسە لە ژیانی تایبەتی کەسەکە لە کۆمەڵێک هۆکارە بۆ گەیشتن بەو ئامانجەی کە هەیەتی بە ئاسانترین شێوە و بە زووترین کات. خاڵی سێهەم کە خاڵێکی گرنگە بە هەمان شێوە پلاندانانی تایبەتی بۆ کەسەکە. ئێستا کەسانێکی زۆرمان هەیە ئەڵێ من پێویستیم بە ڕاهێنەر نییە، پلان ئەتوانم لە ڕێگەی ئینتەرنێتەوە یاخود لە ڕێگەی social media وە بەدەستی بێنم و لە هەمان کاتا سوودی لێ ببینم، بەڵام دڵنیابە لەو پلانانەی کە لە ڕێگەی social media وە یاخود لە ڕێگەی ئینتەرنێتەوە بڵاوەکرێتەوە تەنها ئامانج لێی بزنسە و پلانێکی گشتگیرە، واتە تۆ ئەگەر کاتێک لەگەڵ ڕاهێنەرێکی تایبەتیا ڕاهێنانەکەیت پێویستی و بە ئەو بە پلانێکی تایبەتیە تاکو بگەی بەو ئامانجەی کە ئەتەوێت، لەوانەیە پلانێکی گشتگیر بۆ کەسێک بۆ من بگونجێت بۆ کەسێکی کە نەگونجێت، کاتێک کە ڕاهێنەری تایبەتیت هەبێت کە زۆر گرنگە تۆ پلانێکی تایبەت بە خۆت ئەبێت و ئەو ئامانجەی هەتە ڕاهێنەر بۆ دیاریەکات چ جۆرە ڕاهێنانێک بۆ تۆ گرنگە و پێویستە. خاڵی چوارەم ئامانج، ئامانجی کەسەکە کە بە سەلامەتترین شێوە و بە خێراترین کات بگاتە ئەو ئامانجەی کە هەیەتی. ڕاهێنەر هەمیشە بیر لەوە ئەکاتەوە ئاسانترین ڕێگە بدۆزێتەوە و بە سەلامەتترین و تەندروستترین و زانستیترین ڕێگە تاکو client ەکەی یاخود یاریزانەکەی بگاتە ئەو ئامانجەی کە ئەیەوێت. بە کوردیەکەی ئەتوانین بڵێین ڕاهێنەر ڕێگاکەو بۆ کورت ئەکاتەوە بۆ گەیشتن بەو ئامانجەی کە خۆ دەتەوێت. خاڵی پێنجەم، پێشکەوتنی زیاتر و گۆڕانکاری لە قۆناغێکەوە بۆ قۆناغێکی تر، ئەمە زیاتر بە تایبەتی لەو کەسانەیە زۆر پێویستە کە بۆ ماوەیەک وەرزشەکەن بەردەوامن بەڵام لە فەترەیەکی زەمەنیە هەست ئەکەن لە قۆناغێکا وەستاون. مەسەلەن کەسێک ئامانجی ئەوەیە کێشی زیاکا یا کەسێک ئامانجی ئەوەیە کێش سەرخا یا کەسێک ئامانجی ئەوەیە کێشی زیاتر بەکاربێنێ لە ڕاهێنانەکانیا لە قۆناغێکا هەست ئەکات ناتوانێت بەرەو پێشچوون بەخۆیەوە ببینێت بۆیە لەم قۆناغەیە پێویستە پێویستی بە ڕاهێنەر هەبێت تاکو لە ڕێگەیەکی زانستی و بۆ بدۆزێتەوە لەو قۆناغەی کە تیای دەرباز بیت و بچیتە قۆناغێکی داهاتووترێ. خاڵی شەشەم، هەموو جۆرەکانی ڕاهێنانی تێدا کۆبکرێتەوە لە ڕاهێنانەکەتا، وەکو بینین ئێستا لە کوردستان کە زۆر باوە کە لە هیچ شوێنێکی دنیا باوی نەماوە، ڕاهێنەرێک کۆرسێک ئەنووسێ بۆ کەسێک وەڵێ بڕۆ دوو مانگ وەرەوە، تەنها بیر لە ڕاهێنانی هێز ئەکاتەوە، بەڵام ئێمە کە لە ڕووی زانستیەوە بیری لێ بکەینەوە کەسێک کە بە شێوەیەکی گشتی تەنها پێویستی بە هێز نییە، پێویستی بە بەشەکانی تری لیاقەی بەدەنییە، واتە لە ڕووی مرونەتەوە، لە ڕووی cardio واتە cardiovascular متاوەلە و تەمرینی ڕاهێنانی هێز، ئەمانە هەمووی بەسەریەکەوە ئنجا ئەتوانێت کەسێکی وەرزشکاری تەندروست بۆ بەرهەم بهێنێت، کەواتە ناتوانیت تەنها یەک جۆر ڕاهێنان پشتی پێ ببەستین، کاتێک کە ڕاهێنەرت هەبێ هەموو شێوازەکانی ڕاهێنەرێ لە ڕاهێنانێکا بۆ کۆئەکاتەوە و زۆر جار ڕاهێنانێک ناگونجێ بۆ تۆ، ڕاهێنەر بە هەمان ڕاهێنانێ یاخود هەمان ماسولکە و ڕاهێنان پێ ئەکا بەڵام بە شێوازێکی تری ڕاهێنان. کە ئەمە تەنها ڕاهێنەر ئەتوانێت لەم شێوازەیا یارمەتی با. و خاڵی کۆتایی کە خاڵێکی زۆر گرنگە باشکردنی ئەو کێشانە یاخود ئەو هۆکارانەی کە ڕێگرن لە بەرەوپێش چوونی ئەدای کەسەکە و زۆر جار ئەو حاڵەتانەمان دیوە لە هۆڵە وەرزشیەکانا بەتایبەتی کەسێک کە کۆرسێکی بۆ دانرێ پێی ئەڵێ بڕۆ squat کە. سەیرەکەی ناتوانێت بە شێوەیەکی تەواو تەکنیکی ڕاهێنانەکە بکا یاخود بە تەواوەتی بنوشتێتەوە یاخود کاتێک کە ئەنوشتێتەوە ئەژنۆی بۆ ناوەوە نوشتێتەوە ئەمە زۆر جار لای خۆمان ئەو حاڵەتەم دیوە لە کوردستانا کە پێی ئەڵێن. کێشەو هەیە، ڕاستە کێشەو هەیە، بەڵام چی بکەی بۆ ئەوەی چارەسەری بۆ بکەیت، چونکە کاتێک کە تۆ یارمەتی نەیت ئەو ناتوانێت بە شێوەیەکی تەواوەتی ڕاهێنانەکەی ئەنجام بات یاخود بە غەڵەت ئەیکات کە هیچ سوودێکی نابێت، بۆیە ڕاهێنەر لەم کاتەیا هەڵئەسێت بە ئەنجامدانی کۆمەڵێک ڕاهێنانی تر پێی تاکو بتوانێت ئەدای ڕاهێنانی squat ەکەی باش کات، ئیتر ئەو کێشەیە زۆر جار لە ڕێگەی حەوزەیەتی یا لە ڕێگەی ئەژنۆیەتی یا لە ڕێگەی کۆمەڵێک ماسولکەیەتی، ڕاهێنانی تایبەتی هەیە بۆ باشترکردنی ئەدای ڕاهێنانێکی جیاواز تاکو گەیشتن بە ئامانجەکە و بە شێوەیەکی باشتر و ئاسانتر بێت. کەواتە بە شێوەیەکی گشتی بۆمان دەرەکەوێت ڕاهێنەر سوودی و گرنگی تایبەتی خۆی هەیە لە هەموو کاتێکا و هیوادارم لە کوردستانیش personal trainer ببێت بە کەلتورێک کە بتوانن خەڵک سوودی لێ وەرگرن لەو شێوازی ڕاهێنانەی کە ئێستا هەیە لە هۆڵەکانا پەیڕەوەکرێت دوور بکەونەوە کە یەک کەس ئەتوانێت بۆ سەرپەرشتی 300 400 کەسی هۆڵەکە بکات بە نووسینی کۆرسێک کە لە ڕاستیە لە کوردستان نەبێ لە هیچ شوێنێکی کە ئەم بابەتە باوی نەماوە و هیچ سوودێکی نییە تەنها ئەتوانم بڵێم کات بەسەربردنە و زۆر جار زیانیشی هەیە بە ئەنجامدانی ڕاهێنانێک بە هەڵە و زۆر جار ئەگاتە ئەو مەرحەلەی کە پێویستی بە عەمەلیات و کێشەی تر بێت کە تۆ لە کاتێکا ڕووەکەیتە هۆڵە وەرزشیەکان بۆ باشترکردنی تەندروستی. بە هیوام سوودی هەبێ. لە کۆتای ئەڵقەی ڕابردوو لە سەرەتای ئەم ئەڵقەیەش ئاماژەم بەوە دا کە ئەم مۆبایلە ئەکرێ بۆ زۆر شتی باش بەکاری بێنین یەکێک لەو ڕێگایانەی کە ئەکرێ بەکاری بێنین زانینی ئەوەیە کە ئەوەی کە کێش و باڵامان تاکو چەند تەندروستە کە لە باوترین ڕێگاکانی بریتە لە BMI ئەوەی کە کێشی خۆت دابەشی دووجای باڵاتەکەی و ژمارەێکت بۆ دەرەچێت کە دواجار ئەتوانین ئەوەشتان بۆ باس بکەین کە چۆن چۆنی ئەم ژمارانە تەندروست و ناتەندروستە بەڵام ڕێگەی تریش هەیە، یەکێک لە ڕێگە باشەکان بریتیە لە DEXA scan، DEXA scan ئەوەیە کە ئەتوانێت بە دەقیقی پێت بڵێ بڕی چەوری لە لەشتا چەنە و بڕی ئێسک لە لەشتا چەنە و بڕی ئاو و هەموو پێکهاتەکانی تر بەڵام لەبەرئەوەی کە لە کوردستانا تەنها سێ ئامێر هەیە و بۆ ئەڵقەی تر پێویستمان پێی بووە بەڕێزانی کە کار لەسەر ئامێرەکان ئەکەن هاوکاریان نەکردووین لەم ئەڵقەیا باسی ناکەین تەنها وێنەکەیتان پیشانەین ئەوە وێنەی ئامێری DEXA scan ە کە لەسەر شاشەی بینن بەڵام پێشتر لە بەرنامەیەکا بۆ زانینی چڕی ئێسک بەڕێز سامان سلەیمانی لە تاران و ڕاپۆرتیشی بۆ کردین کە ئێستا هەندێک لە insert ی ئەو ڕاپۆرتە لەسەر شاشە بینن بۆی کە بزان ئامێرەکە چۆن کارەکات بەڵام باسی ناکەن لە بەرنامانە چۆن ئیشمان پێیەتی بەڵکو ڕێگەی تر باسەکەین کە بە سوپاسەوە ڕەوەندی حەمە پچکۆل کە خاوەنی بڕوانامەی ماستەر لە زانست ڕاهێنان لەگەڵمانە من موبایلەکە دانم تاو کاتی مامۆستا ڕەوەند خۆی ئیشی پێ بێ. مامۆستا ڕەوەند پاش سوپاس بۆ ئامادەبوونێ. وەکو مەسەلەی BMI ئێستا BMI من ئەبێت تەندروست بێت کێشم 79 کیلۆگرامە بەڵام 176 و نیوە بەڵام پرسیارەکە ئەوەیە ئەمە بەسە بۆی کە بزانم بڕی چەوری لە لەشما چۆنە؟ BMI گونجاو دەرناچێت بۆ کۆمەڵێک کەس یەکەم بۆ مناڵ هەرگیز ڕاست دەرناچێت بۆ کەسی بەتەمەن هەرگیز ڕاست دەرناچێت بۆ خانمی دووگیان هەرگیز ڕاست دەرناچێت و بۆ کەسێکیش کە وەرزشکارێک بێت و ئاستی بەرز بێت ئەوەش گونجاو نییە. کەواتە بۆ تایپێکی زۆر زۆر کەم کە وەرزش ناکەن و تەمەنێکی گونجاویان هەیە ئەتوانین پشت بە BMI ببەستین ئەویش شێوەی جیسمیمان نایەتێ کە ئایا ئەمە ڕێژەی ماسولکەکانی چەنە یاخۆ ڕێژەی ماسولکەکانی زۆرترە لە چەوری یان نا. لەبەرئەوە ڕێگەی تر هەیە. ئاسانترین ڕێگە بۆ ئێمەی ڕاهێنەر بەکارهێنانی ڕاستەی پێوانەکردنی چەوریە. کە ئەمە زۆر زۆر گونجاو و ئاسانیش بەردەستەکەوێ لەگەڵ بەکارهێنانی مۆبایلێک و هێڵێکی ئەنتەرنێت و کێشی خۆشمان پێویستە بزانین بەهۆی کێشانەیەکەوە. بە بەکارهێنانی وەرگرتنی ئەو پێوانانە لەگەڵ تەمەنی کەسەکەی کە ئەمانەوێ و لەگەڵ ڕەگەزی و لەگەڵ کێشیا بە داغڵکردنی لە بەرنمەیەکی تایبەتە کە لە ئەنتەرنێتەوە توانی بە ئۆنلاین یەکسەر بیکەیتەوە و داغڵی بکەی پێمان دەڵێ کە چەوری ڕێژەی چەوری ئەو کەسە چەنە تەبعەن ئەمە بە نزیکەییە 100% دەرناچێ و کێشی کەسەکە بە بێ چەوری چەندە. ئێستا بۆ یەکەوە بکەین پێویستە چی بکەم؟ پێویستە تۆ ئەو جلانەی بەرێت بەشی سەرەوە لابەریت. باشە. پێوانەی چوار خاڵەکەین. پێویستە کێشی تۆ بزانم لەگەڵ تەمەنی تۆ و ئەو داتایانە لە ناو ئەو بەرنامەیە داغڵ بکەین و زۆر بە ئاسانی هەموو شتێکمان پێ ئەڵێت. باشە سە من هەر پێشتریش خۆم ئامادە کردبوو بۆ ئەمە کراسەکە داکەنم بۆ ئەوی کە بتوانی قیاسەکان وەرگری. بەڵێ. باشە ئەمە با لێرە بێت. بەشی یەکەم ئەم قۆڵیان بەکاربێنین. بەڵێ. گەر دەست بێنیتە خوارەوە biceps عەزەڵاتی biceps بەشی پێشەوە لێرە. ئەمە ئەیگرین بەم شێوەیە پێستەکە ئەمە لێرە 9 ملیمەترە لای خۆمانێ تۆماریەکەین. ئەم جارەیان بەشی پشتەوە بەشی پشتەی قۆڵ triceps بەم شێوەیە گرین پیاسیەکەین بە هەمان شێوە ئەمەشیان بە هەمان شێوە 9. باشە ئەمە triceps 9 یەکسانە بە 9 ملیمەتر. بەڵێ. بەڵێ ورگیشم پێویستە؟ ورگیشمان پێویستە. باشە حەزەکەم پشتەکەمە کامێراکە فەرموو بۆی کە ورگم پێویت. باش لە نێوان ئێسکی کەمەر بۆ نزیکی ناوک لێرە ئەمە ئەگرین بەم شێوەیە ئەمە سیانزەیە. باشە ئەمە ورگ باشە یەکسانە بە سیانزە ملیمەتر. ملیمەتر. باشە. بەشی پشتەوەمان پێویستە. بۆمان ڕۆکەمە کامێراکە فەرموو. پشتکەیتە کامێرەکە بۆی باشتر ڕوونی بکەینەوە. پشتکەیتە کامێرەکە دەستت بێنی دکتۆر گیان. چی دەکەم؟ ئەم پەنجەیەت بۆ ئێرە. بەڵێ. لێرە ئەتوانی هەر بەسەر جلەکانیشەوە بیکەین کێشەیەکی وامان بۆ دروست ناکات دەست بێنەرەوە خوارەوە تەواو. ئەگەر پێویستەکە لای بەریت ئەتوانی ئەمە لای بەریت. باش باشە گونجاوە لێرە دەست بێنەرە خوارێ دکتۆر گیان. ئەمەش سیانزە. باشە شان شانی پێ بەڵێ. بەڵێ یەکسانە بە سیانزە. ئەجا لەو بەرنامەیە دوایی کە لەسەر شاشە توانن بۆ بینەرانی بنووسن بەڵێ ئەو داتانی کە پێویستە داغڵیەکەین. فەرموو. ئەمەوێت سەرنجتان بۆ ڕابکێشم وەک مامۆستا ئاماژەی پێدا ئەم کارانە بۆ ئەوە ئەکەین بۆی کە بزانین پێکهاتەی لەشی ئێمە لە بڕی ماسولکە و بڕی چەوری چەندێکە ئەمە بۆچی گرنگی هەیە بۆ ئەوە گرنگی هەیە ئەو بەڕێزانەی کە ڕاهێنەری وەرزشین لەگەڵ ئێوەیا بتوانن بەرنامەیەکی وەرزشکردنی گونجاو بە ئێوە دابنێن ئەمە بێگومان پێشتر پشکنینی هۆرمۆنەکانمان هەبووە و هەروەها کێشمان زانیوە، باڵامان زانیوە و ستایلی ژیان دیاریکراوە و هەروەها لەگەڵ ئەوەشا بەرنامەی خواردن باس کراوە کە پێشتر دانراوە، هەموو ئەمانە مامۆستاکان یاخود ڕاهێنەرەکان لەگەڵ یەکتریا تەنسیقیان ئەبێت و پێش هەموو ئەمانە پێویستە پزیشک بتبینێ بۆی کە دڵنیابێ لەوەی کە کارکردنی هۆرمۆنەکان لە لەشتا کارکردنێکی دروست و تەندروستە. هەموو ئەم ئاماژانە کە وەرگیرا بۆچی گرنگە بۆی کە بتوانن بەرنامەیەکی وەرزشکردن بۆ خۆتان دابنێن کە بە پێی ئێوە گونجاو بێ وەک ئاراس سابیر ئاماژەی پێدا ئەو بەرنامەی خواردنە وەک کراسێک وایە بە قیاسی خۆت ئەدورێ بەرنامەی وەرزشەکەش ڕاهێنەرەکەت بە تایبەتی گەر ڕاهێنەری تایبەت بێ بە خۆت بە پێی قیاسی خۆت بەرنامەی وەرزشەکەت بۆ ئەدورێت. دکتۆر گیان جا ئەوەی کە پێویستە من بیزانم تەمەنی بەڕێزتە؟ من 35 ساڵم. 35 ساڵی کێشت 79 کیلۆیە. بەڵێ. ئەمە هەمووی داغڵەکەم لێرەیە. Biceps کە پێوامان 9 ملیمەتر بوو. بەڵێ. Triceps عینشت 9 ملیمەتر بوو. پشتی شان سیانزە بوو ئەگەر هەڵە نەبم بیرم نەچوو بێتەوە سەیرێکی بکەمەوە. بەڵێ. بەڵێ. و ئەوی پیاسەی ورگیش کە کردمان دوانزە بوو. بەڵێ. لە کۆتاییا بەرنامەکە پێمان ئەڵێت کە 19.9% لەشی تۆ لە چەوری پێکهاتووە و 63.3 کیلۆ لە لەشی تۆ دوورە لە چەوری واتە پێکهاتەکانی ترە ماسولکە و ئاو و ئێسکە. ئەمە feedback ێکی باشە بۆ ئێمە یانی ئێستا کە ئەمڕۆ ئەمەمان کرد لە دوای دوو مانگ لە ڕاهێنان بزانین گۆڕانکاریەکە چی چی دروستە بێ ئەمە بۆ کێ زۆر زۆر گرنگە بۆ کەسانە کە گرنگە کانەوەی چەوری جەستیان کەم بکەنەوە زۆر جار کەسانی گەن بۆ لای ئێمە بە مەبەستیەوەی کێش دابەزێنن ئێمە پیان ئەڵین چەوری بۆ کەمەکەینەوە لەوانەیە بە هەمان کێش بمێنێتەوە بەڵام گۆڕانکاریەکە لە ڕێژەی چەوریەکە دروست بوو بێ. ئەوەی کە لە پێوانەکانە دەرکەوت مامۆستا ڕەوەند ئەزێتی کێشا کردی من لەبەری کە کارم بەوە نەماوە هێواش هێواش کراسەکە لەبەرەکەمەوە بەڵام ئەوەی کە جێگەی سەرنجە بە پێی ئاماژەکانی کە مامۆستا ڕەوەند وەریگرت لە پێوانەکانە ئەوەیە کە نزیکەی لە سایە بیستی لەشی من چەوریەکە لەسەر لە سا 19 بوو واتە لە هەر پێنج بەشێکی لەشم بەشێکیانی چەوریە دروستە مامۆستا ئەم چەوریە کە لە هەر پێنج بەشێک بەشێکی چەوریە هەر چەوری خراپە یان چەوری باشیشە؟ نا تەبعەن هەموو مرۆڤێک پێویستی بەوەیە کە بڕێکی باش لە چەوری لە جەستەیا بێ بۆ پاراستنی جەستەی لە نەخۆشی لایەنی کەم ئەتوانێت جەستەی بپارێزێ لە نەخۆشی ناکرێت ڕێژەی چەوری جیسممان زۆر زۆر بێنینە خوارەوە. بڕی چەوری باش زیاد بکەین و بڕی چەوری خراپ کەم بکەینەوە لە ڕێگەی بەرنامەی خواردن و وەرزشەوە ئەکرێ. وابزانم بەرنامەی خواردنەکەت بینیوە و ئاگاداری لەوەی کە دانراوە بۆ من. بەڵێ. ئەم بەرنامەی خواردنە لەگەڵ بەرنامەی وەرزشەکەیا و لەگەڵ ئەو پێوانانەی کە بەڕێزت وەرگرت چۆن ڕێگەکەوێتەوە؟ ئێمە چۆن ئەیکەین؟ سەرەتا کە تۆ یەیتە لای ڕاهێنەرێک ڕاهێنانت پێ بکات، ئەم قیاسانەی کە باسمان کرد ئەمانەت بۆ ئەکات، پێت ئەڵێ کە ڕێژەی چەوری لەشت چەنە و پاش مانگێک یاخود لانی کەم شەش هەفتە بۆ دوو مانگ بۆ هەشت هەفتە دووبارە هەمان قیاست بۆ ئەکاتەوە بۆی feedback ی ڕاهێنان و ئەو بەرنامەی خۆراکی تۆ وەربگرێت. ئەگەر گۆڕانکاری لە ڕێژەی چەوریەکە دروست بوو بوو واتە ڕێژەی چەوریەکەت کەم بوو بوو ئەوە گەشتین بە ئامانجەکەمان و ئەگەر نەش ئەوەش ڕووی نابوو دیارە ڕاهێنانەکان یاخود پرۆگرامەکان یاخود ڕیتمی ژیانی خۆت هەڵەیەکی تایە پێویستە چاکی بکەیت. ئەمە بەس لە گەیشتن بە ئامانج، ئامانج چییە بە ئێستا بۆ من لە پاش هەشت هەفتەی تر بۆ من چییە پاش هەشت هەفتەی تر تۆ پێویستە کێشت زیای کردبێ. کێشم زیای کردبێ. کێشت زیای کردبێ و لە هەمان کاتا ڕێژەی چەوریەکەشت کەمی کردبێ ئەمە دەلالەتە بەوەی کە ماسولکە زیای کردووە و چەوریشت کەمی کردووە. بۆ ڕێکخستنەوەی ئەم بابەتانە فەرمووت کۆمەڵێک شتێ پەیوەندی بە ستایلی ژیانەوە هەیە. ستایلی ژیان مەسەلەی وەرزش و خواردنە. خواردنەکەمان ڕێکخستەوە، وەرزشەکە جەنابت ڕێکی خەیتەوە. جگە لەمانە مەسەلەی هۆرمۆنەکە ئەڵقەی پێشوە باس کرا. بەڵام پرسیارێکی ترم هەیە، خەو کاریگەری هەیە؟ ئەتوانم بڵێم لە هەمووی کاریگەرترە. بەداخەوە خەڵکی ئێستا ناخەوێت. گرنگترین شت ئەوەیە کە شەوان زوو بخەوی بەیانیان زوو هەستیت. ئەمە وا ئەکات کە هۆرمۆنە باشەکانی لەشت بکەوێتە ئیش و یارمەتیدەرە بێ بۆی کە چەوری لەشت کەم بێتەوە و لەشێکی تەندروست هەبێت و لە هەمان کاتا گەر وەرزشیش بکەی ماسولکەکانت بە شێوەیەکی باش و بەرچاو گەشە بکات. ماسولکە ئەوەی زانراوە بەشەو گەشە ئەکا. لەبەرئ کە ئێمە ئەخەوین لە کاتی خەوا هۆرمۆنی گەشە زیاد دەکات کە جەنابت لە من شارەزاتری و لەشت پرۆتینەکان وەرەگرێت و ئەیکاتە ناو ماسولکەکانەوە بۆی کە ماسولکەکان گەورە بێت. ئەی گەر نەخەوین چی ئەبێت؟ لەو حاڵەتە هۆرمۆنی کۆرتیزۆڵ بەرزەبێتەوە کە هۆرمۆنێکی ڕوخێنەرە کەسەکە وا ئەکات کە لەشی چەوریەکی زیاتر خەزن بکات و ماسولکەش لەدەست بات. ئەی کاتی وەرزش کردنەکە لە کاتی خۆوە نزیک بێ باشتر نیە؟ یەعنی مەسەلەن پێش ئەوی بخەوی بە دوو سەعات وەرزش بکەیت؟ ئەو کاتەی کە ئەخەوین هۆرمۆنەکانی لەشمان بەرزەبێتەوە وامان لێکا کە تووشی خەوزڕان ببین لەبەرئەوە گونجاو نیە لەو کاتەیا وەرزش کردن باشترین کات بۆ وەرزش کردن بەیانیانە بەو مەرجەی گەر شەو خەوێکی باشت کردبێ ئیسراحەتت کردبێ و هەتا بتوانین وەرزشەکانمان نەخەینە شەوە گونجاوترە. باشترین کاتی بەیانیان بۆ وەرزش کردن کەیە؟ هەتا بەیانیان زوو بێ باشترە بەو مەرجەی شەو باش خەوتبێتی ئەومان بیر نەچێت. شەو باش خەوتبێتی مەبەست ئەوەیە زۆر خەوتبێت یا کاتی خەوەکەیە؟ quality خەوەکە گونجاو بێ بۆ نموونە گەر لە دەی شەو بۆ چواری بەیانی خەوتبێتین کەوتبێتینە خەوی قوڵەوە باشترین کاتە و شەش سەعاتە دەتوانم بڵێم مقابلی ئەوەیە کە هەموو ڕۆژەکە بخەویت. قابلی ئەوەیە کە هەموو ڕۆژەکە بخەوی. بەڵێ. بەڵام ئەو خەوەی کە خەڵک لە چواری بەیانیە تاوەکو دەی بەیانی ئەخەوێ؟ ئەوە زیانمان لێ ئەدات چونکە ئەو کاتێک کە پێویستە هۆرمۆنەکانی چالاکیمان بەرز بێتەوە ئێمە ڕێگری لێکەین و لەو کاتەیا خەوتوین لەبەرئەوە جسممان سوود بەو ڕیتمە ناگەیەنێت. هەر دەربارەی خەو و گرنگیەکانی خەو ئێمە لە ئەرشیفی چارە دەربارەی بێخەوی ئەڵقەیەکی زۆر باشمان بۆ کردوون دەربارەی زیانەکانی بێخەوی بەڵام لە هەموو ئەڵقەیە تەنها ئەنیمەیشنێک وەرەگرینەوە دەربارەی زەرەر و زیانەکانی بێخەوی و پاشەوە گەڕێمەوە خزمەتتان لەگەڵتانا بەردەوام ئەبین هەم لەسەر مەسەلەی پێکهاتەکانی بەرنامەی خواردن و وردەکاریەکانی و هەم لەسەر مەسەلەی بەرنامەی وەرزشکردن و بەیانیەکیش هەوڵەدەم لە کاتژمێر شەشی بەیانی لەگەڵ مامۆستا بچین بۆ وەرزشکردن بۆی کە بزانین کەی و چۆن وەرزش بکەین و ئەو ستایلی وەرزشکردنە باشانە چین کە ئەکرێت بۆ منیش و بۆ ئێوەش سوودی هەبێت. و هەروەها دکتۆر بەرزان بێکەس لە وڵاتی بەریتانیا یەکێکە لەوانی کە بەیانیان زوو وەرزشەکە داواشم لەو کردو ڤیدیۆکمان بۆ بکە هەر لە ماڵقانایەوەش ئەبینین خودا یار بێ لەگەڵمان بن. کەمخەوی کە بابەتی ئەم هەڵقەیەی بەرنامەی چارەیە بابەتێکی ئێجگار گرنگە و بە ملیۆنان مرۆڤ لە سەرتاسەری ژیاندا بە دەستیەوە دەناڵێنن کە دەکرێ هۆکارەکانی جیاواز بن بەڵام پرسیارەکە ئەوەیە بە کێ دەوترێ بێخەو؟ با شێوەیەکی گشتی کەسێکی پێگەیشتووی وەک من کە تەمەنی لە سەروو 30 ساڵەوەیە پێویستی بە ڕۆژانە حەوت تاکو هەشت کاتژمێر خەوتن هەیە. با مانایەکی تر من یەک لەسەر سێی ژیانم بە خەوتنەوە بەسەرەبەم. لە کاتێکا ئەم خەوە بۆ کەسانی گەنج هەرزەکار واتە با شێوەیەکی گشتی لە نێوانی حەوت هەتا 15 ساڵە بریتیە لە 9 بۆ 10 کاتژمێر. لەبەرئەوە دایکان و باوکان و برا گەورەکان تکایە شەڕ بە منداڵ و بچووکەکان مەفرۆشن پێیان بڵێن تەمبەڵیت و زۆرە خەوی. بۆچی من لە تۆ کەمترە خەوم و تێریشە خەوم. لەبەرئەوەی کە ئەو لە تۆ بچووکترە و پێویستی بە خەوی زیاتر هەیە. بۆ؟ لەبەرئەوەی کە خەوتن بریتیە لەو کاتەی کە لەشی مرۆڤ تێیدا خۆی بنیات دەنێتەوە. هەر وەک ئەزان لە کوردەواری ئەوترێ مناڵ بە خەوتن گەورە ئەبێ. هەر لەبەرئەوەشە کە مناڵانی ساوا و ئەو مناڵانەی کە لە سەردەمی گڕ و گاڵ کردنان بە شێوەیەکی گشتی لە دوانزە بۆ 17 کاتژێر خەویان ئەوێ. بە مانایەکی تر زیاتر لە نیوەی ژیانیان بە خەوتنەوە بەسەرەبەن. بەڵام ئەم خەوە بۆچی گرنگە؟ لەبەرئەوەی لەم کاتەیا مرۆڤ لەشی چی دەکات؟ خۆی لە پاشماوەی ژەهر و خۆی لە پاشماوەی پاشەڕۆی خانەکان نەجاتەیا و خانەی نوێ بنیادەنێتەوە. کرداری خەوتن کردارێکی ئێجگار گرنگە بۆ بەردەوامبوونی زیندەچالاکی مرۆڤ. وەک بۆم باسکردن کەسێکی پێگەشتی وەک من پێویستی بە 7 هەتا 8 کاتژمێر خەو هەیە. بەلای کەمەوە پێویستە من لە 24 کاتژمێرا شەشیانی بۆ خەوتن دابنێم. بەڵام ئەگەر هاتوو من ئەوەندە نەخەوتم کە پێویستە بخەوم چی ڕوەدا؟ ئێستا نمونەیەک لە لەشی خۆم لێکەمەوە و لەم تەنیشتە دایانێم. با وردی تەماشای تەنیشتی من بکەن کە دیسانەوە خۆمم. ئەگەر بێت و من لە 24 کاژێرە بە بەردەوامی لە 6 کاتژمێر کەمتر بخەوم چی ڕوەدا؟ لە ناو مێشکمە چیە بێت؟ مێشک ئەو بەشەی لەشی مرۆڤە کە تێیدا بیرەوەری هەڵدەگیرێت و هەموو زانیارەکان تۆمارەکرێت. ئەگەر بێت و مرۆڤ کەم بخەوێت ئەوا مێشکی لە تۆمارکردنی زانیارەکاندا لاواز دەبێت و ئەو کاتێک کە پێویستی بە وەرگرتنەوەی زانیارەکانیش ئەبێ ناتوانێت لە قوڵایی مێشکی بهێنێتە دەرەوە. لەبەرئەوە کەسانی کە خوێندکارن و ئەیانەوێت لە کاتی تاقیکردنەوەکانەوە باشی وەڵام بەنەوە کاتێک کە شەوی تاقیکردنەوەیە با باش بخەون چونکە بوار بە مێشکتانێن بۆی کە زانیارەکان ئەو کاتێک کە پێویستانە بیهێنە دەرەوە. سەرباریەوە کەمخەوی کاریگەری لەسەر مێشک هەیە بە تێکدانی مەزاجی مرۆڤ یان بە تێکدانی جەوی مرۆڤ ئەو بابەتێک کە بابەتی ئەڵلقەی پێشووی بەرنامەی چارە بوو. ئەوانەی کە کەمتر دەخەون کەمتر جەویان هەیە لەبەرەوە زیاتر لەبەر مەترسی دڵتەنگی و خەمۆکیشدان. سەرباری ئەوانە، کەمخەوی کاریگەری لەسەر مێشکی مرۆڤ هەیە بۆ ئەوەی کە ئەگەری تووشبوونی مرۆڤ بە جەڵدەی دەماخ زیاد دەکا. لێکۆڵینەوە زانستیەکان ئەوەیان نیشان داوە ئەو بەڕێزانی کە بە بەردەوامی لە شەش کاتژمێر کەمترە خەون لە شەو و ڕۆژێکا ئەوە چوار جار هەتا پێنج جار زیاتر لەبەر مەترسی جەڵدەی دەماخان لەو بەڕێزانەی کە حەوت هەتاوەکو هەشت کاتژمێرە خەون لە 24 کاژێرە. لەبەرئەوە گەر مێشکی خۆتان خۆشەوێ هەوڵبەن باش بخەون. ئەگەر دەوروبەری خۆتان خۆشەوێت و تانێ مەزاجتان باش بێت و دڵتان خۆش بێ هەوڵبەن لە حەوت هەتاوەکو هەشت کاتژمێر بخەون. کەینە خوارەوە بۆ چاوەکان تەماشای تەنیشتی من بکەن ئەو کاتێک کە مرۆڤ باش ناخەوێت ئەو کاتە توانای تەرکیزکردنی کەمە بێتەوە و توانای بینینیشی تێگەچێ. هەتا ئەوانەی کە بە بەردەوامی بێخەون وایان لێدێ هەندێ شتە بینن کە خۆی لە ڕاستیا بوونیان نییە. لەبەرئەوە ئەو کەسانەی کە کەم دەخەون لەبەر تێکچوونی توانای چاویان توانای تەرکیزیان کەم دەبێتەوە و ئەگەری تووشبوونیان بە حادیسە یان بە ڕووداوی هاتوچۆ زیاتر دەبێت لە کەسانی تر. ئەمە سەرباری ئەوەی لەبەرئەوەی کە مەزاجیان باش نییە زیاتر لەبەر مەترسی بێتەحەمولی و شەڕکردنە. هەر ئەو بەڕێزانەی کە خەویان خراپە ئەگەر بینە سەر دڵ ئەگەری توشبوونی مرۆڤ بە بەرزە فشاری خوێن زیاد ئەکەن لەبەرەوەی کە خەوتن دووبارە سوڕی خوێن بۆ مرۆڤ ڕێک دەخاتەوە ئەگەر لە دڵ دابەزینە خوارەوە بۆ کۆئەندامی هەرس بەرەو گەدە و پەنکریاس تێکچوونی خەوی مرۆڤ لەبەرەوەی کە داتاکانی مێشکی مرۆڤ تێگەدات کە وەک دەزان مێشک کۆنترۆڵی هەموو لەشەکات ئەوا ئەگەری مرۆڤ یان ئەگەری تووشبوونی مرۆڤ بە قەڵەوی زیاد دەکات. ئەوانەتان کە ئەتانەوێت قەڵەو نەبن هەوڵبەن کە باش بخەون و کاتی خەوەکانتان ڕێک بخەن. ئەوە دواجار لە کۆتایی بەرنامەکە بۆتان باسەکەین کە چۆن چۆنی. سەرباری ئەوەش کەم خەوی ئەگەری تووشبوونی مرۆڤ بە جۆری دووەمی شەکرە زیاد دەکات. لەبەرئەوەی کە مرۆڤ ئەگەری تووشبوونی بە قەڵەویش زیاد دەبێت، ئەگەری تووشبوونیشی بە جۆری دووەمی شەکرە زیاد دەبێت. سەرباری ئەوەش ئەو بەڕێزانەی کە بۆ خۆیان بەرزەفشاری خوێن و شەکرەیان هەیە، کەمخەوی کۆنترۆڵی نەخۆشیەکەیان زەحمەترەکە. جگە لەمانی کە باسکرا، کەمخەوی کاریگەری زۆری هەیە لەسەر کۆئەندامی زاوزێی مرۆڤ و توانای سەرجێیکردن و سێکسکردنی مرۆڤ. ئەو بەڕێزانەی کە کەمخەون وزەی پێویستی باشیان نییە بۆ سەرجێیکردن لەگەڵ هاوژینەکانیانا. هەر لەبەر ئەوەشە کە ئەوترێت باشترین کات بۆ سەرجێییکردن بریتییە لە پاش خەوێکی باش، لەبەرئەوەی کە مرۆڤ پاش خەوەکە دەتوانێت وزەیەکی باش کۆبکاتەوە. سەرباری ئەوانەش کەم خەوی ئەگەری ئەوەی هەیە کە مرۆڤ تووشی کێشەکانی هاوسەنگی یان ڕاوەستان بکا کە ناتوانێت لەبەر کەم تەرکیزی و تێکچوونی توانای ماسولکەکانی ناتوانێت بە باشی و بەڕێکی بوەستێت. لەبەرئەوە ئەگەر خۆتان خۆشەوێ، ئەگەر لاشەی خۆتان خۆشەوێ و دەوروبەریشتان خۆشەوێ، هەوڵبەن لە 24 کاتژمێرا بەلای کەمەوە 7 هەتاوەکو 8 کاتژمێری تەرخان بکەن بۆ خەو.